بینی تۆ لەگەڵ تاتۆ کان تاتۆتی زیاد کردووە؟ نە وڵات تاتۆم زیاد نەکردووە ئەسلن، بە زۆرم تاتۆ خۆش دەوێت، زۆر زۆرم پێ جوانە. پێم جوان هەر کەس و سەلیقەیەک و ئەلاقەیەکی هەیە، دلیل نابێ چون یەکی کە پێی جوانی بڵە داخوداچیەوە بۆ دەبێت تاتۆ بکەن. ئەوە چاوم لەسەر دنیا بەستووە برژەنگە، چاوم بەستۆ لەسەر دنیای دی چاوم هەڵ نەێنم. ئێستا چەند تاتۆت هەیە بە کۆی گشتیاگە بزان؟ پێنج شەش دانە. بەڵە زۆربەی وێنەکەم بە دیار دەکرد. بەڵە بەڵە وایە. ئەو نووسینە لەسەر دەستە؟ ئەو نووسینە سەر دەستم ئەوە ینی مەناکەی ئەوەیە، ئەوەیە ژیان، ینی ئەوەیە ژیان. ئەوەش ناوی خۆمە، زۆر کەس لێم دەپرسێ سوور سوور دەزانێ ناوی خۆم، بەس هەر دەپرسێ و چییە؟ دەی ناوی خۆمە. دوای ئەوەش چی دیکەشتاف؟